نەخێر من باوەڕ لەو باوەڕا نیم کە نەبوونی پارە بێت، چونکە ئەم وڵاتە خاوەن سەرەت و سامانێکی زۆرە، بەڵام من بۆ دەگەڕنمەوە کە کێشمەکێشمێکی سیاسی لە نێوانی دوو ئیدارەکەی هەرێمدا هەیە کە دەیانەوێت لە بەرژەوەندی خۆیان یەکلایی بکەنەوە و هەر لەو چوارچێوەش پار دەرماڵەیان داوە بە خوێندکارن ناویان ناوە پاڵپشتی دارایی. ئێمە بەم فڵێوانە فریو ناخۆین، ئێمە ئاستی مەعریفەمان باڵاترە لەوەی کە ئەوان بتوانن فێڵ لە ئێمە بکەن، بۆیە ئێمە ناکەوینە تەڵە و بۆسەی ئەوانەوە و داوای بەیاساییکردنی دەرماڵەش دەکەین. و بە ناوی پاڵپشتی داراییشەوە هیچ ساڵە قبوڵمان نییە، بەڵکو ئەو دەرماڵە دەبێت بەردەوام بێت. هۆکارەکەشی وەکو باسم کرد تەنها ئەوەیە کە کێشمەکێشی سیاسییە لە نێوان دوو حیزبی حوکمڕانی ئەو وڵاتەدا کە سەراپای گیانیان پڕە لە گەندەڵی، پڕە لە فەسادی و پڕە لە دزی. لە وڵاتە دەوڵەمەندەی خۆماندا کە هەمانە ئەو هەموو داهاتەی کە ئەو وڵاتە هەیەتیت، بەڵام حکومەت دەرماڵەی بۆ ئێمە دابین ناکات. ئێمەش بۆ ئەوە گربوونەوەمان ئەنجامداوە، بۆ بایکۆتی هۆڵەکانی خوێندنمان کردووە. ئەوە جێی پرسیارە لای ئێمە کە بۆچی لەو هەموو داهاتەی کە ئەو وڵاتە هەیەتی دەبێت پڕۆژەیاسای دەرماڵە بە یاسا نەکرێت لە پای چی کە ئەوەیان زۆر ئەرکێکی کەمە بۆ حکومەت لە بەرامبەردا کە بڕێکی شایستە داراییە بۆ خوێنکار زۆرە چونکە ئێمە هەموومان کچ و کوڕی هەژارین لە ماڵە هەژارەکاندا گەورە بووینە بەدڵنیاییەوە پێویستمان پێ دەبێت ڕەنگە بەشێکی زۆر لە پێداویستیەکانمان پڕ نەکاتەوە بەڵام بۆ زۆر خوێندکار هەیە کە بڕێک لە بارگرانی سەرشانی لایەنی ئابووریەکەیدا کەم دەکاتەوە. ئیهمالکردنی حکومەتە و پشتگوێخستنی خوێندکارانە کە پڕۆژەیاسای دەرماڵەمان بۆ بە یاسا ناکات و لە هەمان کاتدا کرێی خوێندنی ئێواران کەم ناکاتەوە و کرێی خوێندنی خوێندکارانی پەڕاڵل کەم ناکاتەوە. تەنها و تەنها ئیهمالکردنی حکومەتە لە ئاست خوێندکاراندا و ئێمەش وەکو خوێندکار کە ئێمە زانکۆکانمان کردووە بە سەکۆ، پێش زانکۆ و کۆلێژەکانمان کردووە بە سەکۆ، دەنگی خۆمان دەگەیەنین و خەباتی مەدەنی دەکەین و بەردەوام دەبین، داوای مافەکانی خۆمان دەکەین. ئێمە کە ئێستا نەتوانین داوای مافی خۆمان بکەین، ئێمە کە گەنجین، ئێمە کە خوێندکاری زانکۆین، چۆن لە داهاتوودا منداڵەکانمان پەروەردە بکەین؟ چۆن بۆیان باسی ماف بکەین، چۆن بۆیان ڕوون بکەینەوە کە لە چ کاتێکدا مافت پێشێل دەکرێت و لە چ کاتێکدا دێی داوای مافەکانی خۆت دەکەیەوە. لای هەر تەنانەت لای منداڵێکیش پرسین کە بڵێین ئەو وڵاتە پارەی نییە، بودجەی نییە، نەوتی نییە، هیچ خاڵێکی سنووری نییە، ئەوە بەڕاستی بۆیە دەرماڵەمان پێنادەن ئەو کاتی ئەو کەسە دەست بە پێکەنین دەکاتن، بۆیە بەڕای من هیچ بیانوویەک نییە بۆ نەدانی دەرماڵە. کێشەکەی گشتییە تەنها لە زۆنی سەوزدا نییە، ڕاستی من لە زۆنی سەوزدا ژیان دەکەین، بەداخەوە کە دەڵێین زۆن واقعەکە ئەوەیە کە کوردستانە هەمووی. من پێت دەڵێم کە خوێندکار داوای مافی خۆی دەکاتن پێویستە لە هەردوو لایەنەکە داوای مافی خۆی بکاتن، بەڵام ڕەنگە لێرە ئازادەکە بێ و لەوانەیە لەو لای نەبێتن. لەوانەشە زۆر خوێندکار هەوڵی ئەوەیان دابێتن، ئێمە زانیاریمان لەوانەیە لابێ و دەنگۆمان بیستبێتن کە خوێندکار ویستبێتی بەڵام نەیتوانی ببێتە سەرجا و داوای مافی خۆی بکاتن. لەوێوە پەیامیان بۆ ئێمە ناربێت تکایە ئێوە بەردەوام بن، ئێمە ناتوانین ڕەنگە نەتوانین لێرە بێنە سەرجادە، بەڵام تکایە ئێوە لە خەباتی مەدەنی و لە خۆپیشاندانێکی هێمنانە و ئاشتیانە بەردەوام بن.